هاوڕێنی ئازیز و خۆشەویست، پێش هەموو شتێک ئەمە کەناڵی کورد ڵایۆن. لەوانەیە زۆربەتان ئەم کەناڵە بناسن و لەوانەشە زۆربەتان subscribe ی ئەم کەناڵەشان کردبێت. ئەم کەناڵە پێشتر ڤیدیۆی زۆر زۆر جوانی لە کەناڵەکەیدا بڵاو دەکردەوە و هەروەها توانی زیاتر لە 100,000 subscribe بەدەست بێنێت، بەڵام چەند کێشەیەک تووشی ئەم کەناڵە بوو، زۆربەی ڤیدیۆکانی لەدەستدا و هەروەها ماوەیەکی زۆریش لە یوتیوب دابڕا و active ی کەناڵەکەشی زۆر زۆر دابەزی. بەڵام ئێستا دووبارە دەستی کردۆتەوە بە کاری یوتیوب و هەروا ناوی کەناڵەکەشی گۆڕیوە، ئەیەوێ دووبارە کەناڵەکەی active بکاتەوە. وە لینکی ئەم کەناڵەشم بۆتان لە description داناوە، لەوانەیە پێشتر زۆربەشتان subscribe ی ئەم کەناڵەشتان کردبێت. وە بۆ ئەوانەشی کە ئەم کەناڵە ناناسن ئەوە هەر ئێستا دەتوانن بچن subscribe ی کەناڵەکەی کەن و هەروا زەنگۆڵی تەنیشت subscribe ەکەشیەوەی on بکەن و هەروا پشتگیریشی بکەن لە ڤیدیۆکانیدا بۆ ئەوەی دووبارە active ی کەناڵەکەی بەرز بێتەوە. وە بۆیە هیوادارم کە پشتگیری ئەم برایەش بکەن لە ڤیدیۆکانیدا بۆ ئەوەی دووبارە active ی کەناڵەکەی بەرز بێتەوە، ئەوش ڤیدیۆی زیاتر و جوانترشتان بۆ دادەگرێت و ان شاء اللە کە کەناڵەکەیتان بەدڵ دەبێت و هەروا ڤیدیۆکانیشتان بەدڵ دەبێت. وە فەرموون ئێستاش با بچینە ناو ڤیدیۆکەمانەوە. بێگومان تۆ ڕۆژ بە ڕۆژ ئامێری زیاتر و کەرەسەی زیاتر لە ژیانی ڕۆژانەدا بەکار دەهێنی و چەندین شت هەیە لەوانەیە نەزانی بۆچی بەکاردێت یاخود ئامانجی دروستکردنی ئەم شتە چییە، بەڵام لە ڕاستیدا هەموو شتێک هۆکارێک بۆ بوونی هەیە و چەندین تایبەتمەندی شاراوەشی هەیە، بەڵام لەوانەیە تۆ وا تێگەیشتبێتی ئەمە تەنها بۆ جوانی دانراوە و لە ڕاستیدا نەخێر بەو جۆرە نییە و منیش لەم ڤیدیۆیەدا بۆتانی ڕوون دەکەمەوە کە ئامانج و ئەرکی ئەم شتانە چییە کە لە ژیانی ڕۆژانەدا بەکاری دەهێنیت و فەرموون ئێوە و ڤیدیۆکە. ئەم کونەی کە لە نێوان کامێرای مۆبایلەکەت و فلاشەکەتدا هەیە، زۆربەی و کەسانی کە بەکارهێنەری ئایفۆنن سەریان لەمە دەرناچێت و نازانن کە بۆچی بەکاردێت و لەوانەشە زۆربەیان وا بزانن کە ئەمە تەنها دیزاینێکە بۆ جوانکردنی مۆبایلەکە و یاخود بە شتێکی بێسوودی دابنێن، بەڵام لە ڕاستیدا ئەم کونە ڕۆڵی مایکروفۆن دەگێڕێت و هەروەها شتێکی زۆر زۆر بەسوودیشە، بە تایبەتی لە کاتی پەیوەندیە تەلەفۆنیەکاندا ڕۆڵێکی گرنگی هەیە و هەروەها quality دەنگەکەشت بە شێوەیەکی زۆر زۆر باش بۆ دەردەکات و بۆیە دەتوانین بڵێین کە ئەمە شتێکی زۆر زۆر بەسوودە و بەو شێوەیەش نەبووە کە ئێمە پێشتر بیرمان لێی دەکردەوە، چونکە ئەمە ڕۆڵی مایکروفۆن دەگێڕێت و شتێکی زۆر زۆر بەسوودە بە تایبەتی لە ڕووی دەنگەوە. ئەو شێوە هێڵکاریانەی کە لەسەر کلێنس بوونی هەیە. بێگومان هەموومان لە ژیانی ڕۆژانەماندا کلێنس بەکاردەهێنین و ئەوەش دەزانین کە لە بازاڕدا چەندین جۆر کلێنس هەیە و هۆکاری جیاوازی کلێنسەکانش لەگەڵ یەکتریدا دەگەڕێتەوە بۆ ئەو شێوە هێڵکارییە کە لەسەر کلێنسەکە بوونی هەیە. بۆ نموونە هەندێک کلێنس هەیە شێوەی گوڵی لەسەر دروست کراوە و هەندێک کلێنسی تریش هەیە شێوەی دڵی لەسەر دروست کراوە و لەوانەیە ئێستا تۆ وا بیر بکەیتەوە کە ئەم شێوانەی کە لەسەر ئەم کلێنسانە هەیە تەنها بۆ گاڵتە پێکردنە، بەڵام لە ڕاستیدا نەخێر بەو جۆرە نییە، چونکە ئەم شێوانەی کە لەسەر ئەم کلێنسە هەیە هۆکاری بەهێزی ئەو کلێنسەیە. بۆ نمونە ئەگەر ئەو کلێنسە هیچ شێوەیەکی هێڵکاری پێوە نەبێ ئەوا ئەو توانایی نابێ هەتاکوم پەڵە و پیسیەکان لابدات، بۆیە دەتوانین بڵێین کە ئەو شێوە هێڵکاریانە هۆکاری بەهێزی ئەو کلێنسەن و هەروەها هۆکاری ئەوەشن کە ئەو کلێنسە بە شێوەیەکی زۆر زۆر باش پەڵە و پیسیەکان لابدات و بۆیە دەتوانین بڵێین کە ئەمە شتێکی زۆر زۆر بەسوودە و بەو شێوەیەش نەبووە کە پێشتر بیرمان لێی دەکردەوە. چونکە ئەگەر ئەم شێوە هێڵکاریانە نەبن لەسەر ئەو کلێنسە ئەوا ئەو کلێنسەش ئەو توانایی نابێ هەتاکوم پەڵە و پیسیەکان لابدات. ئەم کونەی کە لە زۆربەی headphone ەکاندا بوونی هەیە و لەوانەشە کە بە شتێکی گرینگت دانەنابێت و بە شتێکی بێسوودت دانابێت، بەڵام بەو جۆرە نییە، چونکە ئەم کونەی کە لە زۆربەی headphone ەکاندا بوونی هەیە بەرپرسیارە لە باشترکردنی ئەو دەنگەی کە تۆ گوێت لێ دەبێت، چونکە ئەگەر ئەم کونانە نەبێت ئەوا تۆ بە باشی گوێت لەو دەنگە نابێت، واتە quality دەنگەکە خراپ دەبێت. وە بۆیە دەتوانم بڵێم کە headphone ە بە نرخەکان کە quality دەنگەکان گەلێک بە باشی دەردەکەن، هۆکاری ئەوەی کە دەنگەکە بە باشی دەردەکا هەمووی دەگەڕێتەوە بۆ ئەم کونەی کە لەسەر زۆربەی headphone ەکاندا بوونی هەیە. بۆیە دەتوانم بڵێم کە ئەمە شتێکی گرینگە و بەو جۆرە نەبووە کە ئێمە پێشتر بیرمان لێی دەکردەوە و هەروەها ئەم کونەش بەرپرسیارە لەوەی کە ئێمە دەنگەکان بە quality یەکی زۆر زۆر باش ببیستین. ئەم بەشەی کە لە هەموو پلاکە سێیەکاندا بوونی هەیە. ئایا قەت پرسیاری ئەوەت کردووە کە ئەم بەشە بۆچی بەکاردێت یاخود سوودی چییە؟ با بۆتی ڕوونکەم. ئەم بەشە بەرپرسیارە لە ڕزگارکردنی ژیان، بەڵام چۆن ڕزگارکردنی؟ بۆ نموونە با بڵێین تۆ مۆبایلێکت هەیە و مۆبایلەکەشت شەحنەکەی ئەوهانە سێ بەشییە. با بڵێین تۆ مۆبایلەکەت لەسەر شەحن دانابوو لەو کاتەدا short ێکی کارەبایی ڕوویدا. لەو کاتەی کە short ە کارەبایەکە ڕوویدا ئەم بەشە نایەلێ مۆبایلەکەت هیچ زەرەرێکی پێ بگا، ئەو قوەتە کارەبایە دەنێرێت بۆ شوێنێکی تر و بۆیە دەتوانین. دەتوانین بڵێین کە ئەم بەشەی لە پلاکە سێیەکاندا هەیە شتێکی زۆر زۆر بەسوودە وە نەک تەنها مۆبایل هەموو ئامێرێک پێویستە پلاکەکەی بەم جۆرە سێ بەشی بێت چونکە ئەم بەشەی لە پلاکە سێیەکاندا هەیە ئامێرەکانتان دەپارێزێ لە کاتی شۆرتێکی کارەباییدا یاخود هەر شتێکی تردا وە بۆیە دووبارە دەتوانین بڵێین کە ئەمە شتێکی زۆر زۆر بەسوودە وە بەو جۆرەش نەبووە کە ئێمە پێشتر بیرمان لێی دەکردەوە چونکە ئەم بەشە بەرپرسیارە لە ڕزگارکردنی ئامێرە ئەلیکترۆنیەکانمان. ئەم بەشەی کە لە کیبۆردی کۆمپیوتەردا بوونی هەیە. لەوانەیە تێبینی ئەم بەشەت کردبێ کە لە پیتی G و F دا بوونی هەیە و لەوانەشە بە هەمان شێوەی شتەکانی تر بە شتێکی گرنگت دانەنابێ و بە شتێکی بێسوودت دانابێ بەڵام هەموو شتێک هۆکارێک بۆ بوونی هەیە و ئەم بەشەش هۆکارێک بۆ بوونی هەیە و هۆکارەکەشی ئەوەیە کاتێک تۆ بتەوێ نووسینێکی زۆر بنووسی بێ ئەوەی تەماشای کیبۆردەکەش بکەیت ئەوا ئەم بەشە یارمەتی دەدا لە ناسینەوەی پیتەکان چونکە کاتێک پەنجە دەنێی بە کیبۆردەکە ئەگەر هەستت بەو بەشە کرد ئەوا بۆت دەردەکەوێت کە ئەمە پیتی G یە یاخود F واتا بۆ ناسینەوەی حەرفەکان ئەم بەشە بەکاردەهێنرێت و ئەمە شتێکی زۆر زۆر بەسوودە چونکە یارمەتی دەدا کاتێک بتەوێت نووسینێکی زۆر زۆر بنووسی بێ ئەوەی تەماشای کیبۆردەکەش بکەیت و بۆیە بە هەمان شێوە دەتوانم بڵێم ئەمە شتێکی زۆر بەسوودە و بەو جۆرەش نەبووە کە پێشتر بیرمان لێی دەکردەوە. وە هاوڕێیانی ئازیز و خۆشەویست بەم جۆرە هاتینە کۆتایی ڤیدیۆکەمان ئەگەر ڤیدیۆکەت بە دڵ بوو ئەوا ڵایکی کە وە گەر بە دڵشم نەبوو ئەوا dislike ی بکە وە subscribe ی کەناڵەکەشمانتان لەبیر نەچێت چونکە ئەوە گرنگترین شتە بۆ ئێمە بۆی بەردەوام بین لەسەر کارەکانمان و هەروا ڤیدیۆی زیاترشتان بۆ دابگرین وە لە بیرشتان نەچێت کە ئەم ڤیدیۆ لەگەڵ هاوڕێکانتانا share بکەن چونکە ئەوش بە هەمان شێوە یارمەتی گەورەبوونی کەناڵەکەی ئێمە دەدا هەر ڕاو پێشنیارێکشتان هەیە ئەوا لە comment بۆمان بنووسن. وە دووبارە سوپاسیشتان دەکەم بۆ تەماشاکردنی ڤیدیۆکە وە بەم جۆرەش هاتینە کۆتایی ڤیدیۆکەمان تا ڤیدیۆیەکی تر و کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خوا بن.